سڵاتان لێ بەڕێزان بەخێر بێن بۆ تاقیکردنەوەی 34 وانەی تست 34 پرسیاری یەکەم. As part of the citizenship ceremony, new citizens pledge their loyalty to the United Kingdom and to respect its rights and freedoms. على بەشێک لە بۆنەی ناسنام بەریتانی بوونت new citizen pledge to their loyalty هاوڵاتی تازە ئەبێت پەیمانی خۆیان بۆ هاوسۆزی بۆ شانشینی یەکگرتوو و ڕێزگرتنی مافەکانی ئازادی و یاساکانی بەریتانیا بگرن، واتە بێت ڕای بگەێنن دڵسۆزی خۆیان و هاوسۆزی خۆیان بۆ ئەم وڵاتە و ڕێزی مافەکانی ئازادی بگرن. ئەگەر بی بە خاوەنی ئەگە بتێبی بە خاوەنی ڕەگەزنامەی بەریتانی و ئەم ڕستەیەکە دەستەواژەیەکە پێ دەڵێنەوەی بخوێنی بیڵێیتەوە. ئەمە ڕاستە یا غەڵەتە؟ بێگومان ڕاستە. پرسیاری دووەم which of the following country is not a member of Commonwealth؟ کامێک لە ئەم وڵاتانەی خوارەوە ئەندام نییە لە Commonwealth. Ghana, Cyprus, Greece, Sierra Leone. وەڵامی هەڵبژێرن. بێگومان سێمدانەیە یۆنانە بەشێک نییە لە Commonwealth. Greece is not a member of a Commonwealth. پرسیاری سێم the Welsh government has 30 Senate members. وڵا حکومەتی وێڵش سێ ئەندامی سەنەتی هەیە، واتە سی ئەندام پەرلەمانی هەیە. ئایا ڕاستە یاخۆ غەڵەتە؟ وەڵامی هەڵبژێرە. بێخوما غەڵەتە. The Welsh government has 60 Senate members. واتە حکومەتی وێڵس 60 ئەندام پەرلەمانی هەیە. پرسیاری چوارم who was the first person to print books using a printing press in England؟ ئەڵە چێ بوو یەکەم کەس بوو کە توانی پەرتووک چاپ بکات بە بەکارهێنانی printing press in England؟ یەکەم کەس چێ بوو؟ ویلیام کاکستۆن، جۆفری گوسەر، جۆن باربەر، جین ئۆستن. وەڵامی هەڵبژێرە. بێگومان یەکەم دانە بوو. William Oxter was the first person in England to print books using a printing press. William Oxter یەکەم کەس بوو کە توانی پەرتووک لە ئینگلەندا چاپ بکات بە شێوازی printing press. In England, پرسیاری پێنجەم in England, Wales and Scotland most minor criminal cases are dealt with in a magistrate court. ئەڵە لە ئینگلند و وێلس و سکۆتلەندا زۆرینەی تاوانی بچووک مامەڵەی لەگەڵاکرێت لە ماسترێت کۆرت. ئایا ڕاستە یاخۆ غەڵەتە؟ وەڵامێک هەڵبژێرە. بێگومان غەڵەتە. In England, Wales and Northern Ireland most minor criminal cases are dealt with in a magistrate court. In Scotland, minor criminal offence go to the Justice of Peace Court. لە بریتانیا دەچێت. ئەمە بۆیە غەڵەت بوو لەبەرەوەی لە England, Wales and Northern Ireland لێراڵە England, Wales, Scotland واتە ئەبوو Northern Ireland واتە لە England, Wales and Northern Ireland تاوانی بچووک مامەڵەی لەگەڵاکرد لە ماستر کۆرت. بەڵێ بەڵام لە سکۆتلەندا تاوانی بچووک مامەڵەی لەگەڵاکرێت لە Justice of the Peace Court. پرسیاری شەشەم when did the UK sign the European Convention of Human Rights؟ کەی بوو شانشینی یەکگرتووی یاخود بەریتانیا پەیماننامەی ئەوروپا لەسەر مافەکانی مرۆڤ ئیمزای کرد؟ 1940 1945 1950 1955. وەڵامێک هەڵبژێرە. من سێمدانەیە. The UK was one of the first countries to sign the convention in 1915. ئەو کەسانی کە جوابی سیاسی وەرەگرن لەسەر پشتی travel دۆکومنتەکەیان ئەوە نووسراوە. هەیە بزانن. بەریتانیا یاخۆ شانشینی یەکگرتووی یەکەم وڵات بوو کە ئیمزای کرد لەسەر ڕێکەوتنامەی پەیمانی 1950. پرسیاری حوتەم which is the most famous rugby union competition؟ ئەڵە کام
کام ڕۆگبی بەناوبانگترین ڕۆگبی یونیۆن ململانی ڕۆگبیە. which is the famous کامە بەناوبانگترین ململانەیە خۆ پێشبڕکەی ڕۆگبی یونیۆن. the Grand Central, the Six Nation Championship, the All England Championship, the Super League. وەڵامێک هەڵبژێرە. بێگومان دووەم دانەیە. The most famous rugby union competition is the Six Nations Championship between England, Ireland, Scotland, Wales, France and Italy. ئەڵە بەناوبانگترین ڕۆگبی یونیۆن ململانی ڕۆگبی یونیۆن هینە پاڵەوانەتی شەش وڵاتە شەش نەتەوەیە لە نێوان ئینگلند و ئایلند و سکۆتلەندا وێلز فرانس ئیتالی. پرسیاری هەشتم. After Oliver Cromwell defeated the Scottish army in the Battle of Dunbar and Worcester, Charles II escaped from Worcester, famously hiding in the oak tree on one occasion and eventually fled to Europe. Allah لدوای ئەوەی ئۆلیڤە کۆرنوێل هێزەکەی سکۆتلەندای تێکشکان لە جەنگی دۆنبەرە لە ویستەر، چارلز کە پاشای سکۆتلەند بوو سەرکردایەتی ئەو ئارمەی ئەو هێزەی سکۆتلەندایە کرد، خۆی شاردەوە لە ویستەر و زۆر بەنابانگە کاڵن لە دارێکی بەڕووە خۆی شاردوتەوە لە حاڵەتێکە واڵن و دوای ئەواڵن لە کۆتایەکەیە بەدزی ڕایکردەوە ئەوروپا. ئەم دەستەواژەی ڕاستە ئەو غەڵەتە؟ وەڵامی هەڵبژێرن. بەڵێ ڕاستە. پرسیاری نوێم. Which of the following is an Asian festival and has rooted in the pagan festival to mark the beginning of winter? ئەڵە کامێک لە ئەم دەستەواژانەی خوارەوە فێستیڤاڵێکی کۆنە ئەیشن واتە کۆن فێستیڤاڵێکی کۆنە ئەن ڕێگەکەی لە فێستیڤاڵی بتپەرستەکانەوە هاتووە کە خاڵی دیاریکردنی دەستپێکی هینە دەستانە. وینتە. لەند، ئیستە، هەڵەوین، هۆگمەنی. وەڵامێک هەڵبژێرە. بێگومان سێم دانەیە. Halloween 31st October is an Asian festival and has roots in the pagan festival to mark the beginning of winter. Halloween لە سیوەکی دایە دەست پێکات کە فێستیڤاڵێکی کۆنە ڕێگەکەیە گەڕێتەوە بۆ فێستیڤاڵی بتپەرستەکان کە خاڵی دەستپێکردنی لە سەرەتای دستانە. پرسیاری دەیەم. Which two British kings believed in divine right of king? ئەڵە کام لەم دوو پاشایانەی خوارەوەی بەریتانی باوەڕێن بۆ هەبووە کە پێگەی پاشایەتیان خواوەندی بووە لەلایەن خواوە بوو. ڕیچارد یەک، جەیمس یەک، چارلز یەک، هەنەری پێنجەم. وەڵامێک هەڵبژێرن. دوو وەڵام هەڵبژێرە تو بۆیە دووەم و سێم بووە. James the first and his son Charles first both believed in divine rights of king. The idea that the king was directly appointed by God to rule. They thought that the king should be able to act without having to seek approval from parliament. James یەکەم و کوڕەکەی بەنای چارلز یەکەمەوە باوەڕێن وابوو کە پێگە و پایان لەلایەن خواوەندیەوە بووە. ئەم بیرۆکەی لەوە هاتووە کە پاشا ڕاستەخۆ لەلایەن خواوە هەڵبژێدرێ و توانێت فەرمان بکات و پێیان وابوو کە پاشا ئەتوانێت هەموو کردەوەی بکات بەبێ ئەوەی ڕەزامەندی پەرلەمانی لەسەر بێت. 11. What was the name of the European Union when it was first established? ئەڵێ ناوی یەکێتی ئەوروپا چی بوو کاتێکە لە سەرتاوە دامەزرا؟ European Political Union, Union of European Countries, European Economic Community, Europe United. ئەمە یەکەم لە European Political Union واتە یەکێتی Political Union واتە سیاسەتی یەکێتی سیاسەتی ئەوروپا. Union of European Countries یەکێتی وڵاتەکانی ئەوروپا. European Economic Country یەکێتی دارایی کۆمەڵگەی دارایی ئەوروپا. Europe United ئەوروپا ڕێکەوت.
ناوەکەی چی بوو لە سەرتاوە European Union واتە یەکێتی ئەوروپا ناوەکەی لە سەرتاوە چی بوو وەڵامی هەڵبژێرن پرسیاری 11 سێمدانە بوو West Germany, France, Belgium, Italy, Luxembourg, Netherlands form the ئەم وڵاتانە ئەڵمانیا فەڕەنسا بەلجۆم ئیتالیا لوکسمبرگ و هۆڵندا هینیان دامەزراند کۆمەڵی دارایی کۆمەڵگەی ئابووری ئەوروپایان دامەزران لە ساڵی 1957 بە ناوی EEC became part of the European Union دوایی بوو بە بەشێک لە یەکێتی ئەوروپا when it was formed کاتێکە دروست کرا لە ساڵی 1993 پرسیاری 12 by 1200 the English ruled an area of Scotland known as the Pale around Edinburgh هەڵە تاوەکو سەردەمەکانی 1200 ئینگلیزەکان توانیان جڵێوی و بەرپرسیارەتی ناوچەیەک هەڵگرن لە سکۆلند کە ناسراوە بە پەیڵ لە نزیک ئیدنبرۆ ئایان دەستەواژەی ڕاستە یاو غەڵەتە بۆمانەتەوە لەوانەیە ڕابردووە لە تاقیکردنەوەی ڕابردووە بێگومان غەڵەت بوو ئەوە لە ئینبول ئایلند بوو ئینگلیز لە 1200 ئینگلیز توانی ناوچێک جڵەوی ناوچێک و توان دەسەڵاتی خۆی لە ناوچەیەک جێگیر بکات و سەرپەرشتیاری بکات لە ئایلند لە نزیک دۆبلین بە ناوی ناوچەی پەیڵ پرسیاری 13 which of the following British poets was inspired by the nature کامێک لە ئەو شاعرانەی خوارەوەی لەو شاعرە بەریتانیانەی خوارەوە ئیلهانی وەرگرتبوو لە سروشت و خول لە سروشت تامی وەرەگرت چێژی وەرەگرت بۆی بتوانێت وێنەکانی پێش یا خۆشیارەکانی داڕێژێت جۆفری جووسە ویلیام بلیک سێر وۆڵتە سکۆت ویلیام وەرسوەرث وەڵامێک هەڵبژێرن بێگومان چوارەمدانە بوو ویلیام وەرسوەرث was inspired by the nature ئەڵێ ویلیام وەرسوەرث ئیلهامی وەرگرتووە لە سروشت بۆی بتوانێت شێعرەکانی بنووسێ which act incorporated the European Convention of Human Rights into UK law کام یاسا ڕێکوتنامەی ئەوروپایی بۆ مافەکانی مرۆڤ خستە ناو یاسای بەریتانیەوە کام یاسا ڕێکوتنامەی ئەوروپا بۆ مافەکانی مرۆڤ خستە ناو یاسای بەریتانیەوە the Discrimination Act of 1995 the Equality Act the Freedom Act the Human Rights Act وەڵامێک هەڵبژێرن بێگومان چوارەمدانە بوو The Human Rights Act 1998 incorporated the European Convention of Human Rights into the UK law. واتە ڕێکوتنامەی واتە یاسای مافەکانی مرۆڤ لە ساڵی 1998 ڕێکوتنامەی پەیمانی مافەکانی مرۆڤ لە ئەوروپا خستە ناو یاسای بەریتانیەوە پرسیاری 15 after the Second World War the UK was exhausted economically واتە دوای جەنگی جیهانی دووەم شانشینی یەکگرتووی بەریتانیا شەکەت بوو دارایان ڕووخا بوو هێز و توانای نەمابووێتەوە دارایان وێران بوو ئایا دەستەواژەی ڕاستە یاخۆ غەڵەتە وەڵامێک هەڵبژێرە بەڵێ بێگومان ڕاست Although the UK had won the war, the country was exhausted economically after the WW1. ئەڵێ تەنانەت دوای ئەوەی کە شانشینی یەکگرتووی جەنگەکەشی بردەوە بەڵام ئەم وڵاتە شەکەت ببوو دارایان دوای جەنگی جیهانی دووەم. What percentage of the total British population is located in Northern Ireland? ئەڵێ لە سەتا چەندی دانیشتوانی بەریتانیا لە ئایلەندای باکوور جێگیر بوو؟ لە سەتا 35 8 کەمتر لە 3 وەڵامێک هەڵبژێرن. بێگومان چوارەمدانەیە The population is very unequally distributed over the four parts of the UK. وەتاڵە دانیشتوان زۆر بەنا دادپەروانانە دابەش بوون بەسەر چوار بەشی شانشینی یەکگرتوو. England more or less constantly makes about 84%.
of the total population. ئەڵێ ئینگلند کەم و زۆر بە بەردەوامی 84 لە سەدی دانیشتوانی شانشینی یەکگرتوو پێک دێنێت. وێلز لە 105، سکۆتلند لە 108، نۆردن ئایلند کەمتر لە 103. پرسیاری حەڤەیەم bonfire night. Remember the day when the group of Catholic led by Guy Fawkes killed the Protestant king within a bomb in the House of Parliament. ئەڵێ شەوی بۆنفایە لە بیرهێنانەوەی ئەو ڕۆژەیە کە گروپێک لە خەڵکی کاثۆلیک بە ڕێبەرایەتی گەی فەیکس هینیان کوشت، پاشای پرۆتەستانیان کوشت بە بۆمبێک لە بینای پەرلەمانە. ئایا ئەمە ڕاستە و غەڵەت؟ وەڵامێک هەڵبژێرە. بێگومان غەڵەتە. Bonfire night. Remember the day when a group of Catholics led by the Guy Fawkes failed in their plan to kill the Protestant king with a bomb in the House of Parliament. واتە شەوی بۆنفایە بیرهێنانەوەی ئەوەیە ئەو ڕۆژەیە کە گروپێک لە گەنجان خەڵکانی کاثۆلیک بە ڕێبەرایەتی گەی فەوکس شکستیانە لەو پلانێک کە ویستی پاشای پرۆتێستانەکان بکوژێت بە بۆمب لە بینای پەرلەمانە. پرسیاری هەژدەیەم Who was Florence Nightingale? Who was Florence Nightingale? چێ بوو Florence Nightingale چێ بوو؟ A nurse who worked in a military hospital treating soldiers who were fighting in the German war. ئەڵێ نێرسێ بوو یاخود واتە Florence Nightingale پەرستارێک بوو ئیشیەکرد لە نەخۆشخانەی سەربازی ئەو سەربازەکانی تیمارە کرد ئەو سەربازانێک کە لە جەنگامون لە سێرمن وۆر لە جەنگی سێرمنە. One of the tribal leader who fought against the Roman یاخود سەرکردەیە بوو ڕێبەری سەرکردەیەکی سەرکردەی عەشرەتێ بوو کە جەنگا لە دژی ڕۆمەکان. A scientist who proposed the enemy aircraft could be detected by radio waves یاخود زانایەک بوو کە پێشنیاری کرد فڕۆکەی نەیاران ئەتوانرێت درکی پێ بکرێت لەلایەن شەپۆلی رادیۆ. A mathematician who was influential in the development of computer science یاخود بیرکاریوانێک بوو کە زۆر کاریگەر بوو لەسەر بەرەوپێشوونی زانستی کۆمپیوتەر. وەڵامێک هەڵبژێر. بێگومان یەکەم دانەیانە. A Florence Nightingale was a nurse who worked in a military hospital treating soldiers who were fighting in the Serming War. Florence Nightingale پەرستارێک بوو کە ئیشی کرد لە نەخۆشخانەیەکی سەربازەکانی تیمارە کرد ئەو سەربازانی کە لە جەنگی سێرمان وۆرە بەشداریان کردبوو شەڕیانە کرد. پرسیاری 19م Where is the Scottish Grand Central Horse Racing event celebrated? لەکوێ ئەسب سواری پێشبڕکەی ئەسب سواری لە سکۆتلەندە بۆنەی پێشبڕکەی ئەسب سواری لە سکۆتلەندە بەڕێوەچێت؟ لەکوێ بۆنەی ئەسب سواری پێشبڕکەی ئەسب سواری لە سکۆتلەندە بەڕێوەچێت؟ سین ئەندری، ئەیر، فیف، گلاسگۆ. وەڵامێک هەڵبژێر. بێگومان دووەمدانەیە. The Scottish Grand Central Horse Racing event is celebrated at Ayr. واتە پێشبڕکەی بۆنەی پێشبڕکەی ئەسب سواری لە سکۆتلەندە کە پێڵەن Grand Central یاد یەکرێتەوە لە ئێر. پرسیاری 20م Arranged marriage are not acceptable in the UK. واتە هاوسەگیری ڕێکخراو قبولکراو نیە لە بەریتانیا خۆ ڕێگە پێنەدراوە. ئەو هاوسەگیری کە پێشتر ڕێکخراوە لە نێوان دوو کەسە واتە بە خۆشەویستی نییە و لە نێوان عەشرەتە دوو خێزانە ڕێکخراوە ڕێگە پێنەدراوە لە بەریتانیا. ئایا ڕاستە یاخود غەڵەتە؟ بێگومان غەڵەتە. Arranged marriage where both parties agree to the marriage are acceptable in the UK. واتە ئەڵێ هاوسەگیری ڕێکخراو لە بەریتانیا لە هاوسەگیری ڕێکخراو بە مەرجێ هەردوو لایەکە ڕەزامەندیان لەسەر بێت
کە شروع بە یەکتر بکەن قبول کراوە لە بەریتانیا. پرسیاری 21 Who was the Prime Minister of the UK from 1945 to 1951 چێ سەرۆکوەزیرانی بەریتانیا بوو لە 1945 بۆ 1951 مارگرێت هاتچە، جۆن مەیجە، کلێمنت هاتل، ئۆلیڤە کۆرنوێل. وەڵامی هەڵبژێرە. بێگومان ئەمەیانە. Kelman Atoll was a prime minister from the 1945 to 1951 and led the Labour Party for 20 years. واتە کلێمە ئاتۆڵز سەرۆکوەزیرانی بریتانیا بوو لە ساڵ 1945 بۆ 1951 و ڕێبەرایەتی حیزبی لەیبەری کرد بۆ 20 ساڵ. پرسیاری 22 Who represent the UK to the rest of the world چێ نوێنەرایەتی شانشینی یەکگرتووی بریتانیا ئەکات بۆ سەرتاسەری جیهان یاخود لە سەرتاسەری جیهانە کوێ نوێنەرایەتی ئەم وڵاتە ئەکات لە سەرتاسەری جیهانە. The Prime Minister سەرۆکوەزیران Prince Harry شازادە هەری، Prince William شازادە ویلیام، The King پاشا. وەڵامی هەڵبژێرن. بێگومان چوارەمدانەیە پاشا نوێنەرایەتی وڵاتە. The King represent the UK to the rest of the world. ئەڵێ شایەم وڵاتە سەر پێش نوێنەرایەتی شانشینی یەکگرتووی بەریتانیا ئاکات لە بەردەمی هەموو جیهانە. پرسیاری 23 Great Britain refers only to England, Scotland and Wales, not Northern Ireland. Great Britain مەبەستی تەنها ئینگلند و سکۆتلند و وێلسە، مەبەستی Northern Ireland نیە، ئایلەندە باکوور نییە. ئایا ڕاستە ئەو غەڵەتە؟ وەڵامی هەڵبژێرە. بەڵێ بێگومان ڕاستە. کەوتیان Great Britain مەبەستی ئەو سێ وڵاتەیە ئینگلند، سکۆتلند، وێلس. Northern Ireland بەشێک نیە لە Great Britain. Northern Ireland بەشێکە لە UK United Kingdom. پرسیاری کۆتایی پرسیاری 24 لە تێستی 34 Queen Elizabeth I was a Catholic. شا ئەلیزابەسی یەکەم کاتۆلیک بوو. ئایا ڕاستە ئەو غەڵەتە؟ وەڵامی هەڵبژێرە. بێگومان ئاشکرایەوە غەڵەتە. Queen Elizabeth I was a Protestant. واتە Queen شازادەیەم وڵاتە شاژنیەم وڵاتە پرۆتێستان بوو لەسەر ئاینی پرۆتێستان بوو کە ئێستا Church of Englandە. ئەمە کۆتایی پرسیاری کۆتایی تاقیکردنەوەی 34 و هیوادارم سوتان لێوەربینی بێت. زۆر سپاس.